ماوەی 12 ساڵە لە کاتژمێر 6 بەیانییەوە دێتان بازاڕە بۆ کارکردن. پشیلەیەک بۆ تا هاوڕێی ڕۆژانی تا لە کار دەبێتەوە پشیلەکە لە بەردەم سندووقی بۆیاخەکەیدا دەمێنێتەوە. بە جۆرێک هۆگری پشیلەکە بووە گەڕ ڕۆژێک نەیبینێت دڵگران دەبێت. بەیانیان زوو سەعات 5 دمرسا ئەو کورسێ دانیشتووە. خواردنی ئەدەینێ خەڵک خواردنی بۆ دەینی بانگیوەکە ناوی نازەیە. ئیتر زۆر زۆر خۆشم بوێ من، زۆر بەدڵ خۆشم بوێ. دەرزی چیان لێدا هاتنێ دەرزی چیان لێدا. خەلیل دەڵێت پشیلەکە ناوی نازەیە. وەفای بە شێوەیەکە کە پێچەوانی ئەو قسە کوردییە کە دەڵێت پشیلە بێوەفایە چونکە تەنیا ڕۆژێکیش بەجێی نەهێشتووە. خەڵک دێ سەیرێکا لەوێ دەست پێیانی ڕسمی ئەگرن لەگەڵی تێگەی مانە ئەوە بڵم چی هەر مایە قسە بکە وەکو بەشەر مایە قسە بکە بانجەکەی دێ ئەلێ بڕۆ ئەڕوا پاکوتەمیزیشە وەکو برادر ڕەفیقێک لێ هاتووە ئێستا زۆر ئەوە برادەرمە ئەوام لێ هاتووە قەت هەبووە لێت ون بێ؟ ها نا لەو ڕۆژەوە هاتووە ون نەبووە. پشیلەکە شەوانە بەتەنها لەسەر ئەو درەختە دەمێنێتەوە کە پیاوەکە کاری لەژێردا دەکات. هەموو ڕۆژێک چاوەڕوانە بۆ بینینی هاوڕێکەی. هەرگیز بەدوای هیچ پشیلەیەکی دیکەدا ناگەڕێت و دوور ناکەوێتەوە. چۆمان مەحموود، ئێ ناڕتی، سلێمانی.